چی ها لە وەزارەتەکەی وا دەوام ئەکا هەیە یان نییە؟ هەیە یان نییە؟ ئەی دەی کاکە ئێمە ئەمەی پێمان کردە چێ وەری نەگردایە. کا سەبا ئەمە قسەی پیانە. چاوت ماچ کەم با من چاوت ماچ کەم برا جوانە عەزیزەکەم ئێستا تۆ خوا نەخوارد مامۆستا ڕێبوار غەڵەتێ بکات تۆ گوناحت چی؟ ئەخر تۆ گوناحت چی؟ گوناحمەیە بەڵێ گوناحمەیە برام ئەبێ ڕێگەی نەدەم جارێ تر غەڵەتە بکات. حیزب نوێنەرەکەی غەڵەتێکەکە ئەیگۆڕێ. چاوەکە بۆ داوای بۆ چەترێکە. ئەم پیاوە پێم بڵێن ساڵێک کورە کاکە گیان ڕاست ناگەرێ. هەموو ساڵێ بەش ڕێزمان ڕاست ناگەرێ. پارتی لەوەتەی هەیە لە باوکمە گرتووە بوێتەوە بە ناوی حزبەوە بێ بۆی. هەموو ئەو 35 ساڵە باوکمان فال 35 ساڵە باوکمان فال نییە. بەخوای گەورە زنوو بوێتەوە بێژە سەرکردەی حزبێکمە ڕۆم بە سەرمەزارگەژم ناڕۆی باوکم وەکو سەرکردەی حزب ناڕۆم. با غەڵەت نییە با غەڵەت نییە ئەمە بڕیاری من نییە بڕیاری هەر هەموو ئێمە هەر وە ڕێز و ڕێیەکەی. هەموو شتێکمان تاقی کردەوە با ئەمەشتان براکەم چی تاقیەکەی تۆ چی چی؟ هەموو ڕێگەیەکمان تاقی کردەوە یاداشت خۆشە کەس نییە ئیسا پێ خۆشە تۆ ڕێ لەو پیاوە بگری ئەڵێ کورد ساڵێ وە تا ئەو پیاوە بە تەعزیەکەی لێ لەسەر تۆ ئەڵێ کاک گیان خۆتە ئەمانە دەرمانێ ژیانە تەعزیەکەی کاسەباگیان با ئێمە کورد ساڵێ ناتێ بۆ تەعزیەکە هاوخەمت نییە کوڕەکەی لەگەڵ تۆ نەکوژە کاکە وەکو تۆ کوڕەکەی خۆی کوڕی دا کاکە وەڵای عەیبە ئێمە ڕێ لەو پیاوە بگرین. ئێمە ئەو پیاوە بەڕێزە لای لە وڵاتە وەکو پیاوەی ئێمە ژوتومان عەیبە عەیب هەر سەرکردەی هات کاکە ڕێی لێ بگرن. من نالێم ڕێ لە کەس بگرن. ئەگەر وا بێ پارەکە تۆ شەوت کرد بەرامبەر کاک نەوشیروان خەڵکێک هەیە لەوانەیە بێژێ ئەم وەرە بەرامبەر کانەوشیروان چی بابە وەڵا من بەرامبەر کانەوشیروان نەمکردووە. بەرامبەر بەرپرس حکومەتی بەرامبەر هیچ بەرپرسێ نەمکردووە. من ئەڵێم ئەو قەورسانە کێ ئەڵێ وە قەوری ئەنفال. ئێمەش وە شەخسی بۆ ئەم پیاوەمان نییە. ئێمە کا حەمە خەینە سەر سەر ئەی دەیمە بڕیارەکە ئەمەیە. ئێمە ڕێ قسەی لەگەڵا ئەکەین. ڕێ قسەی لەگەڵا ئەکەم کاکە ئەی خەمە دەست خۆی بزان چییەکە. ئەگەر وتی ناگە بزان خۆی.